بەڵێبەرزان لە ئێستادا لیژنەی دارایی لە پەرلەمانی عێراق لە کۆبوونەوەدان بۆ گفتوگۆکردن لەبارەی بودجەی ساڵی 2017ی عێراق بۆ گفتوگۆکردنی زیاتر لەو بارەوە هەروە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچینە لای زیاد ئیسمایل پێم نەریکێنن لە شاری بەغدا. زیاد سڵاوت لەبێت تۆم کاتت باش. ئەم کاتی ئێوە بنێران کێنن باش دەمێ باسی بکەم کە لیژنەی دارایی تا ئێستا لە کۆبوونەوەدان بەردەوام دەیانەوێت قسە لەسەرەوە بکەن ئەو خاڵە ناکۆکانەی کە لە نێوان ئەوانەی بابڵین باز لە هەرێمی کوردستان و حکومەتی عراقی دەکەن چۆن بتوان ئەم کێشانە کەمتر بکەنەوە یاخود بگەنە چارەسەرێک لەبەر ئەوەی بەیانی ڕۆژی پێنجشەمە دانیشتنی پەرلەمان هەیە ئەم پرۆژە یاسایش دەخرێتە ناو کارنامەی پەرلەمانی عراقی. هەندێک لە ئەندامانی پەرلەمان پێیان وایە ئەو کێشەیە کێشەی یاسایی نییە چونکە لە ماوەی دو ساڵی ڕابردوشدا ئەم پرۆژە یاسایە پەسەند کراوە بۆ ساڵی 2015 بۆ 2016 بۆ 2017 ڕەنگە بە هەمان شێوێت پەسەند دەکرێت بەڵام دواتر لە ئەمری واقعدا بەتایبەت موچەخۆرانی هەرێمی کوردستان جیفانیان بە بەتاڵی دەمێنێتەوە بە هەمان شێوە یاساکە پەسەند دەکرێت بەڵام ڕێکەوتنە یاسایەکان وەکو خۆی نییە دەبیندرێت کە هێشتا گرژ و ئالۆزی لە نێوان دەکەوێتەوە. دەمەوێت زانیاری زیاتر لە ئەندامێکی لیژنەی یاسایی وگرن زانا ڕۆستایی مامۆستام کاتت باش. ئەگەر دەمەوێت پرسیارەوە لێ بکەم ڕۆڵی یاسا چییە لە کاتێکدا کە ئێوە نەتوان کێشەکان بە یاسایی چارەسەر بکەن؟ هەندێک پێیان وایە کە کێشەکان کێشەی سیاسین بۆ ئەمە وابێت بۆ یاسا نەتوانێت شوێنی ئەمانە بگرێتەوە. یاسا بەردەوام دەقەت جوانەکانن بەڵام کێشەکە لە تەطبیقدا بەردەوام. ئەو لایەنانەی کە بەرپرسن لە جێبەجێکردنی یاسا ئەوان ڕوحی یاساکە دێنە مەیدانی واقعیان نە. هەنگاوی یەکەم ئەوێت تۆ مافە یاسایەکان مسۆگەر بکەیت لە نێو یاساکەن مافەکە هەبێت. ئەگەر ئەوە هەبێ هەنگاوی دۆم ئاسانترە، بەڵام خۆ ئەگەر لە ناو یاسا جێی مافەکان نەکرێتەوە پاشان هیچ کەس ناتوانێت هیچ بکاتن. بۆیە ئێمە ڕۆڵی یاسادانان بە ڕۆلی گرنگ وەسف دەکەین. ئێمە ئێستا وەکو یاسادانەران لە ئەنجومەنی ئێرانی عێراق کوردەکان هەولی خۆمان دێن کە مافی هاوڵاتی بوون کە بریتە لە ژیانێکی کەرامەت بیتە لە مووسەکانیان ئەم مافانەکەیان لە سوورعقی لە نێو یاساکان زێبکەینەوە دەقەکان هەبن. پاش ئەوە لا نەجێبەجێکارەکان کە ئەنجومەنی پارێزگاکانن کە حکوومەتی هەرێمە کە حکوومەتی ناوەندا ئەوانە کار دەکەن لەسەر پیادەکردنی ئەم دەقە یاسایانە. بەڵام لە دو ساڵی ڕابردوو لە پرۆژە یاسای بودجێ گشتی ساڵی 2015-2016 بە هەمان شێوە لە ڕووی یاساییەوە ئەم خاڵانە بەشی هەرێم هەموو ئەوانە جێبەجێکران هەمووی داندران دەنگی لەسەردرا بەڵام وەکو گۆڕینی باری دارایی فەرمانبەران و موچەخۆرانی هەرێمی کوردستان هیچ شتێک لە گوزەرانی ئەوان نەگۆڕدرا. کەواتە ئەمە سوودی چی ئەگەر ئەوان نەتوانن گوزەرانی خۆیان پێ بگۆڕن؟ پرسیارێکی زۆر جوانە، بەڵام لە هەمان یاساکانی 2015-2016 بەرگەیەک داندرا بوو بۆ ئەوەی حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەندی ساپۆشی لە یەکتر بکەن و پابەند نەبن بەم یاسایە. ئەگەر هەر لایەنێک پابەند نەبوو لایەنەکەی تریش بۆی هەیە پابەند نەبێ هەموو بەرگەکانی تری هەڵۆشاندەوە. ئەمە ئەم ساڵ دەمانێت چارەسەری ئەمە بکەین. مەجالێک نەمێنێتەوە بۆ خۆت زینەوەی حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەند لە ئەرکەکانیان بەرامبەر بە هاوڵاتیان. هاوڵات هەرچی خۆی ئەنجامەدا دێت دەوامی خۆیەکە، بەڵام حکوومەتە ئەرکەکانی خۆی جێبەجێ ناکە بە بیانی هەبوونی کێشەی سیاسی. ئێمە دەمانێت بڕگەیەک بخەینە ناو یاساکە کە موچەی موچەخۆران هێڵی سوور بێت لە کاتی بوونی کێشە لە نێوان حکوومەتی ناوەندی و هەرێم یان پارێزگاکان پەنان نەبردرێتە بەر موچەی هاوڵاتیان بۆ چارەسەرکردنی ئەم کێشانە. سەبارەت بە شاندێک یاخود وەفدێک لە هەرێمی کوردستانەوە بۆ بەغدا تا ئێستا بە فەرمی ئەوان نەهاتون، تۆ پێت وایە ئەم نیەتە چی دەگەێنێت؟ بۆچی لایەنە سیاسەکان چونکە ئەو ئەندامانەی کە لە پەرلەمانی عراقش دوازار ئەوانە نوێنەری لایەنە سیاسەکان لە هەرێمی کوردستان، بۆچی تا ئێستا فشار نەکراوەتە سەر حکوومەت کە حکوومەتش لەم لایەنە سیاسانە پێک دێت بۆ ئەوەی کە شاندێک بنێرێتە بەغدا بۆ ئەم کێشانە چارەسەر بکات؟ ئێمە سەرمان سوورماوە لە بێباشی حکوومەتی هەرێمی کوردستان کە لەم قۆناغە هەستیارەی داڕشتنی یاسای بوزە مێش میوانی نیەکو کردەواریارێتن. لە قۆناغی سەرەتا کە ئەنجومەنی وەزیرانی عێراق پرۆژەکە ئامادەکات لەو کات دوو شاندی هەرێمی کوردستان هاتن بۆ بەغدا، بەڵام ئەوەی کە باسیان نەکرد مەسەلەی بوزە بوو، بۆ بابەتی تر هات بوون بەداخەوە. ئێستاش حکوومەتی هەرێمی کوردستان هیچ شاندێکی نیە لە بەغدا بۆی بیتە پاڵپشتێک بۆ نوێنەرانی کورد لە بەغدا. ئەمە ئەوان لەسەر ئەنجومەنی وەزیران ئیش بکەن، ئێمەش لەسەر کوتلە سیاسیەکانی ئێرە ئیش بکەین، بەیەکەوە بگەینە چارەسەرێک. هیچ زۆرە هاوکاریەک نییە و هیچ گەورە پاڵپشتێک نیە لە حکوومەتی هەرێمی کوردستان بۆ نوێنەرانی کورد لە بەغدا. ئەوەی ئێمە دەکەین لە هەستکردنمانە بە بەرپرسیارەتی نیشتیمانی، لە هەستکردنمانە بە معانات و خەمی هاوڵاتیان بۆ خۆمان هەوڵدەین بە تێگەیشتنی ئەوان خۆمانە. دوا پرسیارن بۆ تۆ ئەوەیە ئایا ئەم بێباچەی حکوومەتی هەرێم
و لیو دکات که من دوبن کتام با فیرو برود دوای اوی که هولدن ام رجیا بتابله صدا حفده ل نیوم پروژه سا تسبیت بکره بالام دواتر پارک روانی حرم نکرید اویل استر ایمه ما ارش خوان انزام دین یا سا که بل شوی درکین که ما فی هولتین حرم کردستانی تدابه پاشان ده بیت ارش حکومت حرم کردستان که او ما فد دستوریانه پیاده بکات التزامات خو زی بزیب کا و یم لو قنا غیش بتساو دری کردنی پروسکا هر بچدار دبین و هاوکاری حکومت هریم دبین ولی رو رادگینین لذای در سونی آساکا ایم کنن نرانی کرد بر رشکای بخالش کردستان رادگینین چه خطاباره لذی بزن بونی آسای بوزی عراق ده زن راستای اندام لجنه آسای لپارلمان عراق زوس پاس با ما دبون بله دمی باشیم کم که باید ام کابنوی لجنه در ایتا اس برداوم ات شکد دانه بگنا دوا دارشتنی ام پروژه آسای با اوی که روز پنجشنبه دو نکون لدنگدان لسری اگر بکری دنگی لسر بدری تو یا ساکتی پرندرید بله زیاد اسماعیل پیام نیری که این لشاری بغداد و لگل ما بوی سفاس بازانه